الله أكبر. ترسی وشکەساڵی بەرۆکی تەواوی هاوڵاتیانی هەرێمی کوردستان و بەتایبەت چینی جوتیارانی گرتووە و بەو هۆیەوە هەمووان لە ڕێگەی سوننەتی نوێژە بارانەوە دەستە و نزان بۆ ئەوەی دۆخەکە ئاسایی ببێتەوە. مامۆستایەکی ئایینی دەڵێ، نوێژە بارانە واتە نیشاندانی زەلیلی و بێدەسەڵاتی مرۆڤ لە بەرامبەر خودای گەورە و داواکردنی باران و کۆتایی هێنان بە وشکەساڵی. بارانی بەڕەحمەت کە خوای تبارک و تعالی ئەیبارێنێ پێغەمبەر صلی اللە علیه وسلم دیارە نەسیحەتمانەکە کە موسڵمانان بە کزڵی و بە جلی هەڵگێڕاوە بێنە ئەم شوێنانە بۆ ئەوەی خوای تبارک و تعالی بەزەیی پیانە بێتەوە بارانی بەڕەحمەت ببارێ ان شاء الله. ئێمەش لێرەدا کە کۆبینەتەوە زەلیلی خۆمان داماوی خۆمان دەردەخەین بۆ رب العالمین بۆ ئەوەی پەروەردگار بەزەیی پیامانە بێتەوە، چونکە ئەمساڵ بارانی کەم باریوە، وشکەساڵی هەیە، ئێمەش بۆیە داواکەین لە پەروەردگار کە خوا بەزەیی پیامانە بێتەوە ان شاء الله بارانمان بۆ بارێنێ. بەڵکو لە سەردەمی پێغەمبەری خواشە علیە الصلوة والسلام چەندین جار بێ بارانی بووە، هەتا ڕۆژێکیان پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لە کاتی وتارا بێت، لەو کاتە کابرایەک هێت ئەڵێ پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دوعامان بۆ کە بۆی کە باران ببارێت. هەموومان تیا چووین، مەڕوماڵاتمان تیا چوو، خەڵەودانمان تیا چوو. بۆیە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دوعا ئەکا لەو کاتە کە هیچ هەورێک بە ئاسمانەوە نەبوو. قەدەری خوای پەروەردگار هەور هێت و باران دەئاکات هەتاکو هەفتەی ئایندە هەرەها هەمان کابرا هێتە ژوورەوە ئەڵێی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام وا خەڵک خەریکە تیا ئەچێت لەبەرئەوە ئەوەنە ماشەڵا باران باریوە دوعا بکە بە بۆی کە خوای پەروەردگار بیگرێتەوە ئێمەش بۆیە هاتوینەتە ئێرە بەڵکو خوای پەروەردگار ان شاء اللە ڕەحممان پێ بکات و. اللە اکبر. ڕۆژانە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان سوننەتی نوێژەبارانە بەڕێوە دەچێت، لەو چوارچێوەیەدا دانیشتووانی ناحیەی عەربەت لە ڕۆژهەڵاتی سلێمانی ئەو سوننەتەی پێغەمبەری خودای دروودی خوای لەسەر بێ زیندوو دەکەنەوە. بۆ نێتێکی پیرۆز کرد بۆ ئیشەڵا پشت بەخوا خەڵکێکی چاکی تایە و خوای گەورە ئەو نێتە چاکە لەو خەڵکە وەرەگرێت و شەڵا بارانێکی بەڕەحمەتمان بۆ بارێنێت و لەم وشکە ساڵێ و نەجاتمان لە قەزای هەریری سەر بە پارێزگای هەولێریش بەهۆی مەترسی باران نەبارین و دروستبوونی وشکەساڵی، هاوڵاتیان بۆ ئەنجامدانی سوننەتی نوێژەبارانە ڕوویان لە دەشت کرد. لەبەرئەوەی ئەو ساڵەکە کە باران دوا کەوتووە، دەرگەی ئاسمانمان لێ داخراوە، ئەویش بەهۆی گوناح و تاوانی ئەو خەڵکەیە، هیچی دیکە نییە، ئەگینا خوای گەورە ئێمەی خۆش دەوێ، کە خۆشی ویستینە خەڵقی کردینە، بەڵێ، بەڵام لەبەرئەوەی خەڵک ڕووی کردە گوناح و تاوانەوە، بەتایبەتیش گوناحی گەورە کە ئەوڕۆ ناوماندا زۆر بووە، ئەگەر نەگەڕێینەوە خوای گەورە دەرگەی خێرمان لێ ناکاتەوە. هەکە مرۆڤ ئەوەل ماڵە خۆی باش کرد ئەوە باش بین مامۆستا باش بیت خودێ ڕەحمان پێ دەکرد ئەمە خراپین برا خوارێمان توڕە بووە تەوێت ئەمە بزورینەوە بەرێ خوکەنە خوای قاپێ خوای وایە مامۆستا ئەمە زۆر خراپ نیجا خودێ ڕەحمان پێ بکات و ئیشەڵا هەردێ باران شێت و بەعونەتی خوای و خودێ بە ڕەحمە لەبەر خاتر ئەو تەیر و تەواڵە لەبەر ئەو تێشک و مێشکانە لەبەر ئەو مەخلوقاتە ئەو گەنمانە ئیشەڵا خوا ڕەحمان پێ دەکات و بارانێکی چاکیش دێت و ئەمەش دەوێت تۆبەیەکی نسوح بکەین مامۆستا. وەهەروەها کەوا سەیریش دەکەین زوڵم و ستەم کۆمەڵگای داگیر کردووە، کۆمەڵگای ئێمە پڕە لە زوڵم و ستەم و زۆرداری چ لە ڕووی دەسەڵات و هەتاوەکو دێتە خوار مەرحەلە مەرحەلە زوڵم و ستەم ئەوەندە زۆر بووە، هەر کاتیش کەوا زوڵم زۆر بوو خراپەکاری زۆر بوو لە هەر کۆمەڵگایەک ئیلا ئەو کۆمەڵگایە تێک دەچێ ئەو کۆمەڵگایە بەرەو داڕوخان و بەرەو خراپتر دەڕوا و خوای پەروەردگاش بارانمان لەسەر قەتع دەکات لۆیە باشترین شت ئەوەیە لە ئێستاڕا ئێمە بگەڕێینەوە سەر بەرنامەی خوای پەروەردگار سەر حوکمی خوای پەروەردگار یەک لە هۆکارەکان ئەوەی کەوا باران نابارێ خوای پەروەردگار باران قەتع دەکا ئەوێ نەگەڕانەوەی بۆ پەیامی خوای پەروەردگار بۆ قورئانی پیرۆز. جگە لە پارێزگای سلێمانی و هەڵەبجە کە بارانی زیاتر لە ساڵی رابردوو باریوە، لە هەریەک لە هەولێر و دهۆک و کەرکوک ئاستی باران بەشێوەیەکە ترس و دڵەڕاوکێی لای جوتیاران بەتایبەت و هاوڵاتیان بەگشتی دروستکردووە. بۆ ئەو مەبەستەش لە هەفتەی رابردووشدا لە چەند ناوچەیەک نوێژەبارانە ئەنجامدرا.